پرتوازی و بلاوی لە مزگەوتەکان هەروەها لە وتاری ئاینی مامۆسایانی ئاینیدا هەیە مەبەست و هەدەفی ئەم کۆبوونەوەیە بۆ ڕێخستنەوەی وتاری ئاینیە و بۆ سانسۆرکردنی وتاری ئاینی مامۆستایان نیە، بەڵکو ئەمە تەنها لە پێناوی ڕێخستنەوەی وتارەکان و لە پێناوی ڕێخستنەوەی نوێژی جومعەی مزگەوتەکان. ئێمە نە چاودێری وتاری ئاینی مامۆستایان ئەکەین و نە وتاریشیان بۆ دیاری ئەکەین، بەڵکو ئەمە لە پێناوی ڕێخستنەوەی وتارەکانە، هەدەف لەمە علمیەتی وتارەکانە، کورتی وتارەکانە و کەمکردنەوەی ئەو مزگەوتە زۆرەیە کە جومعەی تیایە ئەکرێ لە بقعەیەکی جوغرافی 500 مەتریە، جاری وهەیە 4-5 مزگەوتەیە کە وتاری ئاینی تیا پێشکەشەکرێ. یەکێ لە هەدەفەکانی کۆنگرێش ڕێخستنەوەی ئەو مزگەوتان. ڕەنگە کۆمەڵگە عینوان دابەزێ بینەما بۆ ئەم جومعەیە کۆمەڵە عینوان دابەزێ وتاربێژ مخێرە خۆی کامیان بازەکا و چۆنی دا ئاڕێژێ خۆ داڕشن ئاید ئیشی خۆیەتی نەگەوەی کە وەزارەتی ئەوقاف دای بڕێژێتەوە. ئەمە یەکەم. دووەم، و ئەگەر بابەتێکی گرنگ تریش هەبوو لەو بابەتانە لە سنووری ئەو مزگەوتێک کە ئەو وتاربێژە وتاری تیا خوێنرێتەوە، بێگومان وتاربێژەکە سربەستە لەوەی کە ئەو وتاری تیا خوێنرێتەوە. منبەری مزگەوت واقعی خەڵک باسەکە، واقعی ڕۆژگار باسەکە، ئەو گەندەڵیانەی کە ڕوبەڕووی میلەت کراوەتەوە، ئەو نانبڕینەی کە ڕوبەڕووی میلەت کراوەتەوە، ئەو کۆمەڵە شتانەی ترکە کرا با دەسەڵات بێ ئەوانە چاپکە.